سەعدی کوڕی ئەبی وەقاس ڕەزا و ڕەحمەتی اللە ی لێ بێ، ئیمامی عومەڕ فەرمی کردی بە والی کوفە. خەڵکی کوفە بیانوویان پێ گرت و کۆبوونەوە چوون بۆ لای ئیمامی عومەڕ، وتیان انه لا یدری کیف یصلی، یان سەعدی کوڕی ئەبی وەقاس عەشەڕەی موبەشەڕە، یەکێ لەو 10 کەسەی موژدەی بەهەشتی پێدراوە، نازانێ چۆن نوێژ کە. یەعنی رسول اللە صلی اللە علیە وسلم مژدەی بەهەشتی بە کەسێ داوە کە نازانێ چۆن نوێژ بکا. باشە یەعنی نازانێ ئەو کردارەی کە لە قیامەتا پرسیاری لێکرێ لەبارەیەوە کە نوێژە، ئەگەر نوێژەکەی چاک بێ جا شتەکانی تری چاکە. یەعنی سەعد نوێژی باش نییە، شتەکانی کەی باش نییە، ئا ئەمە مژدەی بەهەشتی پێدراوە، ئەمە غەڵەتە. فەرمی ئیمامی عومەر فەرمووی بە ئیبن مەسعود لەگەڵ یا بڕۆ یا بە ئەبو موسی ئەشعەری و موغیرەی کوڕی شوعبە. بڕۆن بزانن ئەهلی کوفە هاتوون ئەم شکاتەیان لە سەعد کردووە بزانن ڕاستە بزانن وایە. لە تەزویرە ترسا ئیمامی عومەر ڕەزا و ڕەحمەتی اللە ی لێ بێ ئاوا وڵاتیە برد بەڕێوە سێ چوار سەحابەی لەگەڵە نێرێ ئەفەرمێ مزگەوت بە مزگەوتی کوفە گەڕان لە هەمووی پرسیاریان کرد سەعد نوێژەکانی چۆنە فەرمێ هەمووی وەسفی کرد بە باش. هەمووی وەسفی کرد بە باش. فەرمێ گەشتنە مزگەوتێک کابرایەکی لێ بوو وتی سەعدتان پێ چۆنە؟ پرسیاریان لێ کرد ئەو سەحابە بەڕێزانە. فەرمووی اما انه لا یعدل فی القضیە وتی من سێ شتم هەیە لەسەری یەکەمیان لە قەزاوەتا لە نێوانمانا عەدل نییە. ولا یقسم بالسویە کە ماڵ دابەشەکا بەسەرمانا لە بەیت المالی موسڵمان لەویاش عەدل نیە غەدرەکا ئەوەی خزمی خۆیەتی زۆریایەتی ئەوەی تر کەمیایەتی ئەوەی تر کەمیایەتی لەیاش غەدرەکا. ولا یخرج فی السریە ترسنۆکیشە دەرناچێ بۆ جیهاد لەگەڵ سریەکان دەرناچێ. ئەفەرمێ سەعد لەویا سێ دوعای لێ کرد فەرمووی اللهم اطل عمره ئەی پەروەردگارم تەمەنی درێژکە تەمەنی درێژکە ئەنجا فەرمووی وأطل فتنته و فیتنەشی توش بکە بە دوور و درێژی وأعم بصره فەرمی فەرمووی چاویش کوێرکە. فەرمی ئەم پیاوە مایەوە تەمەنی درێژ بوو چاوی کوێر بوو فەرمێ بە چاوی کوێرەوە دوای کچانەکەو هی مناڵ باشە ئەنجا فەرمێ خەڵک گاڵتەی پێکرد سوکایەتی پێکرد دەیانوت بۆ تۆ ئەوە ئەخلاقتە بۆ ئەوە ڕەوشتە ها ئینسانی تەزویرچیەوە عاقیبەتەکەیەتی. تەزویر مەکە لە خەڵک با دوعایەکی نەتگرێتەوە ئەتگرێتەوە خۆت ئەبینیتەوە بوهتانی بۆ مەکە قسەی مەگۆڕە درۆی بۆ هەڵمەبەستە وەڵڵا باجەکەی ئەدەی ئەفەرمێ پێیان وت بۆ واو لێهاتوە فەرموو شیخ کبیر اصابته دعوة سعد پیاوێکی بەتەمەنی پیرم اللە گومڕای کردوم دوعای سەعد گرتومیەتیەوە. مەوقیعێک ئینسانێکت تیا دیوە هەموو تەمەنی تیا بەخشیوە، دنیای پێ نەخواردووە، دەسەڵاتی پێ بەدەست نەهێناوە، بە دوای ناو و ناوبانگەوە نەبووە پێی، بۆ سووکایەتی پێ ئەکەی کە دینێ پێ ئەگەیەنێ؟ بۆ بوهتانی بۆ ئەکەی؟ هیچ زەرەرێکی بۆ تۆ نەبووە هەر لە مەوقعی سەرخستنی دینا دیوتە بۆ وای پێ ئەکەی بۆ باجی نادەی ئەوە لە دنیاش دەرچووی لە قیامەت باجەکەی هەر ئەدەی بەس هەر ئەبێ لە دنیاش باجەکەی بدەی بەسەرتا ناچێ. خۆو بپارێزە لە دوعای مەزلوم. رسول اللە صلی اللە علیە وسلم فەرمی لە نێوان ئەو دوعای ئەو اللە جل جلاله حیجاب نیە پەردە نیە وە ئەفەرمێ اللە جل جلاله فەرموویەتی بە مەظلوم لانصرنک ولو بعد حین سەر ئەخەم ئەگەر دوای ماوەیەکیش بووە هەر سەر ئەکەوێ بوهتان کە بەردەوام بە درۆ بکە تەزویر کە. حەق ناشرین کە بەتاڵ جوان بکە ڕەواجی پێ بە باجەکەی هەر ئەدەی جاهیل بووم پێی و نەمزانیوە ناخوا چونکە تۆ ئەبوایە ئەو زمانە بۆگەنەت بگرتایە ولا تقف ئەو زمانە پیسە و بەر مەیە بیگرە با باجەکەی نەی بەڵام تۆ هەر بەردا دەی ئەبێ باجەکەی بەی. داواکارم لە اللە سبحانە وتعالی هەموو تەزویرچیەک ڕسوای دنیا و قیامەت بکا. داواکارم لە اللە سبحانە وتعالی هەموو تەزویرچیەک ڕسوای دنیا و قیامەت بکا. داواکارم لە اللە سبحانە وتعالی ئەوەی تەزویر لە دینی خەڵکا ئەیکا لە دنیای خەڵکا ئەیکا اللە جل جلالە ڕسوای دنیا و قیامەتی بکا زەلیلی بکا زەلیلیەکەی پیشانی هەموو میللەت و ئوممەت با فەزحی بکا لە ناو ماڵ و مناڵ و عایلە و خێزانی خۆیا سەرشۆڕی بکا لە دنیا و قیامەتا دیوای غەدری بۆ هەڵکا لە قیامەتا و فەزحی بکا لەوێش.